دەدای زۆر زۆر لێ دەدای بەچی لێ دەدای هەموو جاران بە سۆندە بە قایش بە سۆندە و قایش و ئێ بەچیت کەش بەزلەش ئەدی لە جسمت هەندە جێ داخ کرایە لەو ئیچیەوە ئەوە ئیداخکردنا باوکم لێدا باوکت لێدای باوکو داخکرد بەچی لایەخی دەکردی بە چاقۆ بە مڵاک گتکە لۆم بجێڕەوە لەسەر چی ئەو حالی دەدای لەسەر بێحاری لەسەر هەموو شتێک ئەدی لۆ سەرت شکایە ئەوە تەقاندوێتی ئەهۆی قاپکە لەسەری بوو ئەهۆی نازم هەندێک جار هیچم نەکردووە لێم نەدا ئەو شەوەی کە بە فردەباری ئەتلۆ لە دەرێ بووی فرەندام باوکم فڕێدام و دەری بابت خۆش دەوێ ئێستا کەمێک زۆرنا لەبەرەوەی زۆر لێم دەدا داکەم نەخێر لێم نادا هیچ لێت نادا نا زیاتر خۆشم دەوێت خانەی خۆ بە زۆر نییە